میوانە بەڕێزەکان، ئێستاشان کەمان بەرەو دەچێ بە دەنگی هونەرمەندی خۆشەویست کاک سافێ شەریفی و کاک ئامانجی یاخی بە دووخۆڵی. فەرموون. هەلە. ناردیتم بۆ تارانێ پارچەی بێنن بۆ جوانێ، ناردیتم بۆ تارانێ پارچەی بێنن بۆ جوانێ، پارچەی هەریری سیندار نەخشی چین و تایوانێ، خەیاتە چشمی دروێ یەکەم بێ لە جیانێ، باچا جوان لەبەریکا بۆ بۆزی خیابانێ، لەمنی بێچارە زیزە جێلجێلەی لەسەر نانێ، ماڵێ داکت خرابێ وەک کاولێ خەلیفانێ. ئەو دەمم پێڵەیاغا چاو نەرمم لێ دیار بێ، پیاو دەبێ وردەکار بێ، جای شەوەی بەردوودار بێ، ماڵە عەتەم خۆشناوی چی مێوانە بەخێر بێ، شادی کاک ئیبراهیمیە سەلامی من لەوی بێ، لە پێغەمبەرم تەڵەب ئەوەل نۆبەرەی کوڕ بێ، ئەوەل نۆبەرەی کوڕ بێ. ئایا دوای دەردم شلێرا و کورتێ ماڵ لە هەولێرا و هاتن مانگ و ئەستێرا و دەڵێم مەگەر خۆت نایە ئەو نامەم بۆ بنێرە، خۆشە ماچی ئەو یارەی شەو لەسەر قەلەوێرە، حەزرەتی ئادەم بێنی بێ ئەو کچەی وجاخ شوێرە، ماڵی عەتەم خۆش ناویە ئەو شۆهاتی مەیێرە، ئیبراهیم زاوایە جوانی بۆ دەڵێم لێرە، شادی کاک ئیبراهیمی بۆی دەڵێم چەندم دێرە، بۆی دەڵێم ئەم چەند دێرە، شادی بووک و زاوایە پێ و قەدەمیان بەخێرە. عشرنا دڵای کاڵەکە سید پەلەی لێمەکە، گیردا دڵای کاڵەکە سید پەلەی لێمەکە، هێو دەبناقەی مەمەیدانە وێنە یەرکەی چۆلەکە، یارم دێت و ڕادەبرێ خشەی دێ دڵی مێکە، لەسەر یەو سینگەم زێکە خیاری بە قەد عەزێکە، چاوت وەک گەلاوێژێ بزەتە دڵی پێکە، بە شادی کاک عەتەمیە دەندەکەم گێرەی دەکا، بەکرەمانی زاوایە شادی کاک ئیبراهیمی مبارەک بێ ئەو بووکە، تەواو گوندی زیارەتی تاریفی بووکێ دەکا، 15 هێلکەی بۆ بێنی چل میوان بڕێ دەکا، فەرشە چ 12 متری بە سێ ماک تەواو دەکا، لە پێغەمبەرم تەڵەب سەرەو خێر بێ ئەو بووکە، سەرەو خێر بێ ئەو بووکە. شاروێرانیان هەڵی گرت زەڕە و گۆزا، بای دێ لەو تەپ و تۆزا، کەسگەی لەم لە ناڵۆزا، بایز کەسمان تێنەگا، بانگت دەکەم ئامۆزا، هەلەبەر ئەو گەر نەیدەمرم هێنزە. دەردایە دەڵێ مۆزا دەڕوانە چێتەکانی لەسەر شانی تیگۆزا دەڵێ با کەس نەزانێ سەرڕێم بەردا مۆزا کاک عەتەم بابی زاوای دەیبینم قیت و قۆزا شانی کاک ئیبراهیمی با پێم نەڵێ بە پۆزا بیکەن بە چەپ لە ڕێزان بووک لە زاوای پیرۆزم. سەر بە گوڵنگە و نەرزیلا لەبەر یەو چاوەی دەمرم کچێوەک لایتی و ترومبیلا هەلەبەر یەو سینگەت دەمرم دڵای قبلی قەندیلا قاپکی شوشە باریکە جوانم و وەنگوستیلا ئاگری لێ دەرگی بەرنام قنازم وردیلا پێم خوداوێ زانت بم چۆن هەڵکەوتوی قابیلا بەندەی سادە قەسابم بەرزە دڵای قەندیلا ئاوەدام بێ قیڕیژە ئاوەدام بێ قیڕیژە خۆش بێ ئەو کاک ئەمیرە خۆش بێ ئەو کاک ئەمیرە. کۆتری خوار و گردەلام هەتا شەهاوەدینی شەش پەڕی لەندی شێخان شلێرە چێ لە شینی ئەی هەی بە قوربانت بم بەم عیبەتم نابینی ئەستێرە بڵێ ئەستێرە ئەستێرەی سەرسەفینی سبیانە زوواڵ دێتن شەوقی دەدا پیرزینی بەو شەرتەی کافر نەبم قەینا دەستمە سەر دینی سێ تاقانت بە قوربان زادەکان و چاوشینی بێ بەڵا بێ کاک عەتەم بەندی بەندەی دەبینی ئیبراهیم زاوایە سەرکەوتو بێ لە ژینی قیرژەی پایەدار بن بە شادی کاک ئەمینی. ئەگوڵێدا چەندم دەور و دەفادی ئەگەر نەدمڕۆڵی وەسەدی هەلەبەر یەومەم کەی دەمرم بەک دووری کاتی بەندی تایانە جێت بۆ وەرزانە چەش دەکەی ڕەسوکەندی پێت بە بە ماڵە بابم تای خراپەت لە مندی بۆ برایمی زاوایە ئەو شەو هاتمە خدمەتی دەستورێ بە من داوە خۆش بێ گۆران هەروتی خۆش بێ گۆران هەروتی. مەشکەی دەژێنێ شالان دەچێتەکانی شیرن چوویتە بەر بێرە شانە سوویتە بەرنانی شەو بۆ ئەستە لە خەوێ چایتێکە لە چادانی ئەگەر بابت ئاغایە دێمە لای بەسەپانی ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بە گاوانی چی بکەم قەولم ناداتێ ئەو شۆکە بچمە ژوانی هەتا بەری بەیانیان دەمژم سەری کۆڵمانی دەچمە شاری هەولێرێ چیم هەبێ لە ژیرفانی بۆی دێنم خەنە وەزمان لەگەڵ کل و کلانی گوارە و خەنا و کەو بازن لەگەڵ مۆری و مەرجانی با ئەسران لە بەریکا ئەو کچە پێی بێتەکانی شادی کاک ئیبراهیمی شانم داوە وەشانی ئەمە زاوای دەدوێنم بە خۆشی بوو کە خانی کاک عەتەم بابی زاوای مەردی و لە مەرێدەکانی لێی دەبەنە شەی لێدا جوانی لێ لە هیرانی بۆ هەڵمەت مەنتچیە و شادی کا قارەمانی شادی کا قارەمانی. سەقایە هەڵێ دەگەرمەوە دەڕۆم دەبا بڵێم بە خەتایە دادەنگە بڕۆنە شەماڵی دەمێک دەیە دەمێک نایە دەیدا لە گورنجی یارم مەگواران دێتە سەمایە من بەندەی ئەحمەد خانیم زۆر تەبیحەت ئاغایە پایەدار بێت ئیشەڵڵا نەناڵێ لە دنیاە هەموو سەربەندەکانم بۆ برایمی زاوایە داگ بڵێ مبارەک بێ ئەو بووکە لە زاوایە نیگای بابی زاوایکە دەڵای هەبا ساغایە پایەدار بێت ئیشەڵڵا چۆنی عەرز کەم وایە شادی ساڵە قەسابیش باک لێ نەکات وایە برای ئەمیر قیڕیژەی خۆش بن لەو دوو برایە خۆش بن لەو دوو برایە. ئای بە قورئانی زەمبیلێ و بە بەردی خانەقایە بۆ من دەستمە زەمبیلێ سەد مریدی تێدایە ئەمرید بم بە قورباندان تێکڕاوم کەن دوعایە خۆ لەبەر پەرچەمی دەمرم وەک ئاوریشمی دوولایە لەبەر ئەو سنگەی دەمرم وەک تاقی عەلی شایە سەعاتەکەی سەردەستی ئاڵتونەیە تەڵایە هەرچەند گەرمی هەڵێنێ دەڵێی ماری کوبرایە لە مەدرەسەی عشقی تۆ هاتم پایە بە پایە کاک ئەمیر قیرژەی کوردی ڕکنی دنیاە هەرچەندی بۆم دەنێری ئیفتیخاری زاوایە شادی کاک ئیبراهیمی کوردی ڕکنی دنیاە کاک عەتەم بابی زاوای با نەڵێ ناوم نایە بۆتان زیارەتی ئەو لەو مەزلی سەیدایە کاک سەلام زیارەتی با نەڵێ ناوم نایە شادی کاک ئەحمەد خانی دۆستێکی بە وەفایە دۆستێکی بە وەفایە. ئای لە مەستی چاوانی ئای دەنێرم بۆ بێدڵایە گۆ دەگرێن نەیتانی بریا دەرزی فەرەنگ بام کێخای هەتگم و کانی یان دەستە برای کاکی بام شەوێکی بمیوانی بەندەی ئەمیر قێڕیژم بەخۆ ببرایەکانی ئەو مام و برازایە کاک محەممەدمانی ئەو شەوە تا بەیانی شەریفیت لە خدمەتدا بە لەحزێکی ئێرانی بەندەی بابی زاوایمە هەموو میوانەکانی شادی کاک ئیبراهیمی دۆد لەگەڵ بووکە خانی حەق ئاوەدان بێ زیارەت دێڵێم بۆ کاک لوقمانی شادی کاک مزەفەری پێ هەڵدەڵێم گۆرانی تۆن ڕەفیقی قەدیمە بەندەم بۆ ئەحمەد خانی ئای بەندەم بۆ ئەحمەد خانی. هەزار ماشەڵڵا جوانم یارم چیژی دەشتەیە بە شاری ڕازی ناوی فێری بنخیوەتەیە بۆتە کۆترە باریکە وا لەسەر گومبەتەیە هەلە بەراو چاوەی دەمرم پڕ لە کلی عەجەیە بۆ ماچەکەت هەرزانە شێخان لە تاکو هەیە دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێ سوسکە و قەتەیە دانابەن لە شەیلێدا وا بۆی دەڵێم بەوزەیە شاری کاک ئیبراهیمی لە مێژە چاوەڕێیە ئەمە زاوای دەدوێنم بەسڵامەتێ بووشەیە پایەدار بێ کاک عەتەم مەشهوری هەولێرەیە بێبەڵا بێ مکەڕەم وا دانیشتۆ جێلەیە شادی کاک مکەڕەمی ئومێدی زۆرم پێوە. باڵا بەرزای کەڵەکەت تۆنت لێ بڕێوم تاقەت ئەو تەنۆڕەی لە جوانە لەگەڵ قاشی کەلەکەت دەوەرا دەستم دەستۆیکە لە قەبری مردڵ ڕەحمەت دایما دەکمۆ لە جۆشم وەک پووشی بەر هەرارەت بۆ. ئەمیر قیڕیژەیە لە قەبری مرد و ڕەحمەت بۆ من خۆش بن پێکەوە خۆش بن باران و بەهەست خۆش بن باران و بەهەست. نەخۆش و دەردەدارم نەخۆشیەکی بەتینم بۆ مانجی مامۆستایکەن بێ بخوێنێ یاسینم بە دەستوراتی شەرعی سێوەسیەت و تەلقینم بۆ مانجی یاری خۆم کەن با تێرتێری ببینم یەکجار سەر کۆڵەمەی ماچکەم بە زایع ناچێشینم نازدارەی نازەنینم خانمی چین و ماچینم کۆیلەی دوو چاوی شینم قیرژەی پایەدار بن هەرچووکەی کاک ئەمینم پایەدار بێ کاک ئەمین زۆری لێ ڕادەبینم بۆ باران و باستی خوایە مەرجیان نەبینم کاک مۆفەق زیارەتی دۆست و برا شیرینم ئاغای من کاک عەتەمە هەر بە بەرزی بدبینم کاک عەتەم بابی زاوای هەر بە بەرزی بدبینم. دڵ تەیلە من کرد خدایە دۆسایەتی بمێنێ چەنیە ماڵی دنیاە هەرتوک دنیا پێدەدا بە چاوی نەرمێ باە هەلە بەرگریان زارت شەو ڕۆژم خەونایە داوەتی کاک براهیمیە دەڵێ داوەتی شایە دەک بڵێن مبارەک بێ ئەو بووکە لەو زاوایە هێل و تایفەی زاوای پیاوی مەردیان تێدایە بەندەی ساڵح کەسابم بە دوور بێ لە بەڵایە دون برای کاک ئەمیریا لێک نەبن ئەو برایە لەگەڵ کاک محەممەدی ئەو مام و برازایە ئەو مام و برازایە. خۆزگەل لە لارەی دنیا ئەکسۆڵە یارم وایە دڵداری دیم نەدەکرد بە ئایەت لە دنیاە ڕێگای مزگەوتێم دەگرت چونکە خانەی خودایە تۆ بێشی بەدڵم دەکرد وەک یوسف و زولەیخایە خاتر جەمدایە دەنیشتم لە دەرچی خانەقایە شەو نوێژ و تاعەتی زۆر دەست دەکەم بە دوعایە بە یەک بگەن چیژ و لاو هەر کەسێ بە وەفایە دانام بە گشتی لێلە بەو زورەی بەکارنایە ئەو بەزم و ڕەزم و شایە هەر بە خۆشی زاوایە کاک عەتەم بابی زاوای دەڵێ هەبا ساغایە بە مەولانی هەرێ دەڵێم بە دوور بێ لە بەڵایە کاک مۆفەق زیارەتی بە دەستوری زاوایە بۆ سەلام زیارەتی و کاک بۆتانم ئاغایە شاد بێ ئەمین قیڕژەی بانەڵێ ناوم نایە لەگەڵ کاک ئەحمەد خانی دوور بە دوور ڕاوەستایە. ئاگەر یەڵێنە چاوی وەی دەڵێ بەرخی یەکساڵی لەدایەت بەجێماوی هەچ کەس دەگوڵەی لە من کرد پایە ڕەژمێ ناوی پێم کورددا وێزانت بم شرنی دڵی شەکراوی شادی فەرەنگ خۆرانی و هەر پایەدار بێلاوی بەندەی عەتەم خۆشناوم ئەو شۆ هاتمە سڵاوی من بەندەی ئەبوو مازنم زۆر بە پیاوم داناوی زۆر بە پیاوم داناوی. قەدی دەڵێ بلوورە سینجی دەڵێ مافوورە دەوای دەردن سنوورە لێ جوانە و بەرمورە بە مسقالی دەفرۆشێ کافرە لە خودای بەدوورە ئەو جوانەی ئەمن دەیڵێم لە هەولێرێ مەشهورە هەقە و پێکەنینەکەی دەڵێ ساز و سەمتورە دەڵێ مەیاری چاومەست لە تۆ جوانە تەنورە هێندە بە ناز و مەکر بەلامدا ڕامەبوورە چاو پڕلک لە خوێن شیرین ڕوخساری دەڵێی نوورە خۆشی و شادی ئەم ژینەی تەنیا لە من و تۆ دوورە پاک لە خۆشی زاوایە. دەلێی دەنگ مەبسەمتورە بۆ لقمە زیارەتی ئیدی کارم زەرورە دۆستی کاک قارەمانە لەو هەولێرەی مەشورە کاک عەتەم بابی زاوای دانیشتوە و لە عەزورە بۆ عەبدوڵڵا خۆشناوی لێم هەڵە بوو بەم مورە شادی کاک عەبدوڵڵایە و پشتم بە تۆ ئەستورە. ئەمڕۆ یار دوێنێ یار مەعنی نەبی کۆنە یار ئەمڕۆ یار دوێنێ یار مەعنی نەبی کۆنە یار یارم بارگەی تێکناوە سەفەریە بۆ پیراشار دەچمە ڕێ دەیگێڕمەوە چیژۆڵەی ناس و نازدار بێ بەڵا بێ عەتەم نێوەکەی دەکەم تۆمار شادی بووک و زاوایە پایەدار بم پایەدارێ. واوان مادام لێرە گیر نەبی تا بە هەندوو چۆڵاوان وەی زەلیە لەدەبم عەمرێ من گەربم لە هەندک چاوان بۆ خۆت دەستم ڕاکێشی بۆ سەکانێ و دەرهێوان تازە ببیە ماگوڕەش بچانە وەوروساوان بۆ بە هەست و بارانی پێی هەڵدڵێم بە چاوان کوڕێ کاک ئەمیرن چاکە بڵێم دوو سێبەندان بەم خۆش بێ ئەبوو مازم بەخێر بێ ئەحمەد خان هەک ئاوەدان بێ زیارەت مخلیسی تۆم کاک لوقمان مخلیسی تۆم کاک لوقمان سید بڕۆ خزمەتی ئەوە ناردی ئەحمەد خان لەوەی سۆفی ڕدێن پەن. عشیرنەوە دەڵێی نەباتام خۆ دەڵێی یاوی عەیاتا دەوای دەردەکەم فەعتام هەلەبەرا و زولفەی نەمرم دەڵێی کەپر و سەعباتام تەلەفۆنی بۆ دەکەم سیم کارتەکەی قەپعتام بەختی منار خەریکی ئینستا و سناپچاتا دوێنێ بینیم لە خەتا نەمزانی کز و ماتا پێم بۆ سڵاو گیانەکەم بۆ لە خەتی بەم کاتا کاک عەتەم بابی زاوای زۆر ئاغا تەبیعاتا شادی کاک ئەحمەد خانی دەڵێی پاشای وڵاتە بۆتانی کەمالیات بەزیاد بێ ئەو خەڵاتە کاک بۆتانی کەمالیات بەزیاد بێ ئەو خەڵاتە. زولفەی دەمرم بۆ تا ڕەشاڕێعانە هەلەبەر یەو سنگەت دەمرم وەک زادەی ئوتروبانە لەبارە و مەمکەی دەمرم خڕ وەک سێوی لوبنانە هالەو کەیفی خۆیەتی ئەو چاوشینم پێزانە بەندەی ئەمیر قیڕیشەم زۆر مەردەم میهرەبانە خۆش بن لەو کوڕ و بابا بۆ بە هەست و بارانە بۆم خۆش بن لەو دوو برایە بۆ بە هەست و بارانە شادی بابی زاوایە یەک یەک ئەو میوانانە من بەندەی ئەحمەد خانم خۆش بێ ئەو کاک لوقمانە خۆش بێ ئەو کاک لوقمانە. ئای بەهارە وەرزێکی خۆشە و کەو بەقاقا دەخوێنێ کانیاوی کوێستانەکان ئاوی ڕوون هەڵدەقوڵێنێ چیژە کوردەی لێهاتی دەچێ ئاوی لێدێنێ خۆش بەعاڵی ئەو کەسەی نازەنینی دەدوێنێ کاک ئەمین قیرژەی بەندە بەندان پێک دێنێ عەمەی ساڵح قەسابی هەموو ئەو شعرەی دێنێ کاک عەتەم بابی زاوای بالێم بەجێ نەمێنێ. شادی شێخ مەولانی خوا لە بابی نەستێنێ خوایە مەولان گەورە بێ بابی ژنی بۆ بێنێ حتمەن لە بۆ شایەکەی سافەی شەریفی دێنێ حتمەن لە بۆ شایەکەی سافەی شەریفی دێنێ. ئایڵم لەلای کانی تو یەک نەمامەی لێ ئێڵچوو تەلم دانا بە گولەکەی بەدەند و چێ پێوە بوو سنگ ماجی دەرەجەد و دەرجی بڕیوم کوشتومی دەردت لە من ناڕەزوو ئەمەی سابیر قەسابی بەندەکی دەڵێم لە ڕوو پایەدار بێت ئیشەڵڵا 4-5 ساڵ لەوە پێش بوو 4-5 ساڵ لەوە پێش بوو کاک ئەمیریش لەوێ بوو ئاوا عەفلەمان بۆ کرد نۆبەرەکەش کوڕ دەرچوو نۆبەرەکەش کوڕ دەرچوو. لە شیلانەکەی وعبەر هەیوانەی دێنم داوای گوارەی زێر دەکا ئاخر بۆی لەکوێ ئەبێنم دەستم لاڕوا بۆی بکڕم چۆن منداڵم بژیێنم نەبوویمە بە چەتە و دەست لە جێی خەڵکی دەروێنم شەر بێ دڵداریێ ناکەم ئەو پەیمانەی دەشێنم کاکە من قیرژەی زۆر زۆری بەخێر دێنم ئەمەی سابیر قەسابی هەزار بەندەم پێک دێنم شادی زیارەتیانە سەرپاچیان بەخێر دێنم.